بزوتنەوەی گۆڕان پارێزەری یاسا لە 8 ساڵی تەمەنی پەرلەمان و لە 9 ساڵی خەباتی ڕێکخراوەییدا یەکەمین پارێزەری بە سەروەریکردنی یاسا و گەڕانەوەی شکۆ بوو بۆ دەزگا و دامەزراوە یاسایەکان. ئەم بزوتنە جەماوەری خۆڕزگە لە هەرکوێیە دیموکراسی هەوڵی بۆ درابێت ئەم یەکەم کەس و خەڵکی تریش ئاخیر کەس بووە. ئەوەی ئەمڕۆ لە ژێر ناوی پرۆسی دیموکراسیەوە بانگەشەی بۆ دەکرێت. پێچەوانەی ئەو ڕاستی و نوقڵانە لێدانە بۆ پەکخستنی هەموو پرۆسە دیموکراسیەکان باوبژاردنیشەوە. بڕیاردەری فراکسیۆنی گۆڕان لە پەرلەمانی کوردستان ڕای دەگەیەنێت ئەگەر گۆڕان لەگەڵ دواخستنی هەڵبژاردنەکان بوایە دەنگی بە درێژکردنەوەی تەمەنی پەرلەمان دەدا. دیارە ئێمە وەکو فراکسیۆنی گۆڕان لە پەرلەمانی کوردستاندا هەموو کار لەگەڵ ئەنجامدانی هەڵبژاردنەکان بووین لە کات و ساتی خۆیدا، چونکە بە بڕوای ئێمە ئەنجامدانی هەڵبژاردن لە کاتی خۆیان بە جۆرێک لە جۆرەکان دیموکراسیەت ئەچەسپێنێ و ئەیمێنێ. پێچەوانەکەشی هەر ڕاستە دواخستنی هەڵبژاردن دیکتاتۆریەت لە هەرێمی کوردستاندا دروست دەکات و ئێمە وەکو فراکسیۆنی گۆڕان بە هیچ شێوازێک لەگەڵ دواخستنی هەڵبژاردنەکان دانین. باشترین دەلیلیش بۆ ئەمە ئێمە لەگەڵ درێژکردنەوەی تەمەنی ئەم کولەی پەرلەمانە هەرگیز نەبووین و بەشداریشمان تێدا نەکردووە. و یەکێ لە گرفتەکانی کەی هەرێمی کوردستان لە ڕاستیدا کاری ئەکرێت بە کاتی هەڵبژاردنەکان ئەوەیە ئێمە لە هەرێمی کوردستاندا دەستورێکی چەسپاومان نییە. ئاوکات ژووری هەڵبژاردنەکانی بزوتنەوەی گۆڕان دەڵێ لەگەڵ شوێن پێی کۆمیسیۆندا ئامادەکاریەکانیان بۆ هەڵبژاردن دەست پێکردووە. دەژڵێ لە سەدا 80ی کارەکانیان تەواو کردووە و ئامادەن بۆ هەڵبژاردن. ژووری هەڵبژاردنی بزوتنەوەی گۆڕان ئامادەکارێکی باشی کردووە بۆ بەڕێوەچوونی پرۆسەی هەڵبژاردنەکە. دیارە بەشێکی زۆری ئامادەکارەکان هاوشانی ئەو تایم تەیبڵە ڕواکە کۆمیسیۆن ئامادەی کردووە. ئمە ئێستا کۆمیسیۆن لە پەسەندکردنی ناوی کاندیدەکانە بزوتنەوەی گۆڕان ناوی کاندیدەکانی پێشکەش کردووە. ناوخۆی خۆشمانە هەموو ئامادەکارەکان بۆ بەڕێوەچوونی هەڵمەتی هەڵبژاردنەکە بۆ ڕاهێنان و دانانی بریکارەکان بۆ هەموو ڕێوشوێنە یاسایی و سیاسی و تەکنیکی و فەنیەکان کە پێویستکە ئامادەکاری بۆ بکرێت. توانم بڵێم لە ساعت 75 بۆ 80 ئامادەکاریەکان بناخکەی داڕژراوە. ئاوکات دکتۆر شۆڕش حاجی ئەندامی خانەی ڕاپەڕاندنی بزوتنەوەی گۆڕان لە لێدوانێکی ڕۆژنامەوانیدا ڕایگەیاند دژی هەر پاساوێکین بۆ دواخستنی هەڵبژاردن. ئەو ئەندامەی خانەی ڕاپەڕاندن ئەوەشی ئاشکرا کرد لەناو بزوتنەوەی گۆڕاندا جواتی نیشتیمانی بزوتنەوەی گۆڕان بڕیار دەدات. پێشتریش جواتی نیشتیمانی بۆ ئەم پرسە بڕیاری داوە و پاڵپشتی بەڕێوەچوونی هەڵبژاردن بووە لە کاتی خۆیدا. بڕێڕامێک کێنێن؟ سلێمانی.